بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه اجمعین. ئەچینە خزمەت ئەو کتابەی المختصر اللطیف دانراوی الامام العلامە عبداللە بن عبدالرحمن بافضل الحضرمی کە لە ساڵ 918 کۆچی وەفاتی کردووە، عالمێکی گەورەی یەمەنیە. کتابەی نووسیوە، کتابەکی مختصرە و فعلا لطیف و وردیشە. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم وبعد فهذا مختصر فيما لا بد لكل مسلم من معرفته أو معرفة مثله. ئەمە کتابێکی کورتە لەبارەی ئەو بابەتانەی کە پێویستە هەرچی مسلمانە بیزانێ یان هاوشێوەی ئەو کتابەی بزانێ، من فروض الطهارة والصلاة وغيرهما، لەبارەی فەرزەکانی پاکوخاوێنی و فەرزەکانی نوێژ، غەیری طهارە و صەلاتیش وەکو صیام و حەج و اعتکاف و هەندێک لە بەیع. فيجب تعلمه وتعليمه، پێویستە ئەو مختصرە وەکو مسلمان خۆمان فێرکەین، وتعليمه فێری خەڵکیش کەین، ممن يحتاج إليه، تەعلیمی ئەو جۆرە کەسانە بکەین کە پێویستی پێ هەیە، من الرجال، تعلم و تعلیم پێویستە، ممن يحتاج إليه بۆ کەسێک کە پێویستی پێ هەیە، من الرجال لە پیاوان، والنساء لە ئافرەتان، والصغار لە مناڵان، والكبار لە گەوران، والعبید والأحرار لە بەندەکان و لە ئازادەکان کە ئێستا عبید نەماوە ئەو کات هەبووە. باب طهارة، ئەو بابەتە باسی پاکوخاوێنیە. فصل فروض الوضوء ستة أشياء. خۆی فروض یعنی مەبەستی لێرە ئەرکانە، فروض یعنی ئەرکان، ئەرکانی دەستنوێژ شەش ڕکنی هەیە. وضوءش وەکو مەرجێکە لە بۆ سەڵا، سەڵا بەبێ وضوء نابێ. يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين. الأول یەکەم فەرض، یەکەم ڕوکن لە ئەرکانی دەستنوێژ النیەت، نیەتە. وەلو لە قورئان باس نەکراوە بەڵام لە فەرموودە ئاماژە هەیە، إنما الأعمال بالنیات. و تەرتیبیش لە قورئان باس نەکراوە، فعلی پێغەمبەر صلی الله علیه و سلم بەڵگە لەسەر تەرتیب. ئەوەی کە باس کراوە تەنها چوار باس کراوە، غسل وجه لەگەڵ غسل الأيدي لەگەڵ مسح الرأس لەگەڵ غسل الرجلین. ئەو چارە بە نەسی قورآن باس کراوە، ئەوی دیش لە فەرموودەیە. الأول النية، وهي إما نية رفع الحدث أو الطهارة للصلاة أو الوضوء، وتكون هذه عند غسل الوجه. نیەت هێنانە، نیەتیش ئەوەیە کە نیەتی لادانی بێ دەستنوێژ برێ، نويت رفع الحدث، نیەتم وەیە بێ دەستنوێژی لەسەر خۆم لادەم، مەسی بۆ حەدەثەی حەدەث الأصغر چونکە باس دەستنوێژە، أو الطهارة للصلاة، یان نیەتی ئەوەی دێنی نويت الطهارة للصلاة، نیەتم وەیە خۆ پاک دەکەم بۆ نوێژ، أو الوضوء، یان نويت الوضوء، نیەتم وەیە دەستنوێژ هەڵەگرم. وتكون هذه ئەو نیەتە کاتەکەی کەیە؟ عند غسل الوجه، يعني عند غسل أول وجه، لە شوێن ئەوا دەڵێ أول وجه، لە کاتی شۆرینی سەرەتای ڕوخسار، سەرەتای ڕوخسار نەک یعنی کە دەست پێ دەکەی، کە لە سەرەتاوە دەست بە ڕوخسار دەکەی یەکەم نیەتەکەی دێنە، نەک لە کاتی شۆرینی دەستت یا مەسحی سەرت، ئەو کات نیە دەبی لە سەرەتای بابەتەکەی بێ کە دەست نوێژە. الثاني دووەم فەرض غسل الوجه جميعه، شۆرینی ڕوخسار هەر هەمووی، شعرا وبشرا، هەم مووەکەی هەم پێستەکەی، إلا باطن اللحية الكثيفة والعارضين الكثيفين، إلا ڕووی ژۆرێ لەڕدینێکی چڕ کە لە دوورەوە یان لە مەجلیس تەماشەی بکێ پێستەکە دیار نەبێ. ئەوە برێن یاسای ئەم جۆرە ڕیشەیەکە بڵێن كثيفة، ما لا يرى باطنه في مجلس التخاطب، ئەوەیە لە مەجلسی دانیشتن سەیرەکەی پێستەکە دیار نییە. سەمچینە هەمان بی ئەو لحية كثيفة تێماندا هەیە اللحية الخفيفة، لحية الخفيفة کە پێستی دیارە ئەمە پێویستە ظاهر و باطنەکەی بشورێ. ئەمە لحية الكثيفة واجب نییە باطنەکەی بشورێ، بەڵکو سنەتە، تەخلیلەکە سنەتە. والعارضین الكثيفین. عارضین وەکو بسکە، یعنی لێرە لەو نێوەندەی بینی گوێ و بینی لەحیەی جاری وا هەیە ئەو بسکە شۆڕ دەبیتەوە کە زۆر بیتن کەثیف بی، ئەویش بە هەمان شێوە واجب نییە باطینەکەی بشورێ. بەڵام ئێرە پێرێن عەنفەقە، ئەو عەنفەقەیە واجبە بشورێ خەفیف بی یاخود کەثیف بی. الثالث فەرضی سێیەم غسل يديه مع مرفقيه. ئەها مع يعني چونکە هەتا إلى کە لە ئایەتەکەی معنى معەیە، إلى المرفقين يعني مع المرفقين، بە دلیلی فعلی پێغەمبەر صلی الله علیه وسلم کە مرفقی شوشتیە، دەستەکانی بشۆرێ لەگەڵ شۆرینی بەشێک لە ئەنیشکەکانی. هەمووی ئەنیشکەکە، هەمووی ئەنیشکەکە هەمووی دەبی بشوە، بە زیاد بشوە ئەوە دەبیتە سنە وەنیە، دەبیتە تەحجیل کە سنەتە ئیطالەت التحجیل و غڕەش لە بۆ ڕوخساریە زیاد لە حەدی خۆی بشوە. الرابع فرض یان ڕوکنی چوارەم مسح شيء من بشرة الرأس أو شعره. شعر یان شعر فەرق نیە چونکە بەردوو کاتیە. مەسحی شتێک لۆیە شەی تە لە مەزهەبی شافعی ولو شعرة واحدة، ئەگەر بێت و یەک موش بێ، یەک موش بێ مەسحەکەی پێ پێک دێ. وامسحوا برؤوسكم، هەتا باکەی بە تەبعض لێکەدەنەوە. هەندێک ئەڵێن باکە لە بۆ زیادەیە، ئەو کات دەبی مەسحی جەمیع الرأس بی. ئەمە زۆر ناچنە بابەتی خلافیەکان و فقهی مقارن ئەوانە، چکۆ ئێستەمە تەرکیزمان زیاتر لەسەر مەذهەبی شافعیە رضي الله تعالى عنه. مسح شيء من بشرة الرأس أو شعره، مەسحی شتێک لە پێستی سەر یاخود لە موو، یعنی پێست بی یا موو بی فەرق ناکا. یعنی وا هەیە بەس هیچ مووی بەسەروە نییە، بە شەڕ کافیە. ولو بعض شعرة في حده، با تاڵەموویەکش بیان بەشێک لە تاڵەمووەک بەڵام لە ئەندازەی سەر بێ، لە حدودی سەر بێ. ئێستا باسمان کرد یعنی جاری وایە لە حدودی سەر نییە، بسکەچی دێتە خوارێ لێرە یان پرچی هاتە خوارێ ئەو جاوا مەسحکە، نا دەبی لە حدودی سەر بێ. الخامس غسل رجليه مع كعبيه، أي لا كش معنى مع لآياتك إلى الكعبين يعني مع الكعبين، پێکانی دەبی بشوە لەگەڵ قاپەکەی یاخود گۆزینگەکەی. السادس الترتيب هكذا، بەو تەرتیبەی دەبی بڕوا، ئەو تەرتیبەش لە فعلی پێغەمبەر صلی الله علیه وسلم وەرگیراوە. وسننه، سنەتەکانی دەست نوێژ. السواک، سیواکردن لە فەرضی دەستنوێژ نییە، لە سنەتی دەستنوێژە. لولا أن أشق على أمتي لأمرتهم بالسواك مع كل وضوء. ثم التسمية، أو جاء بسم الله دكا. وغسل الكفين، يعني دیارە بسم الله کە و غسل الكفين ماوەی نییە، لۆیە ثمەی نەینایە ئەبێکەوەیە. دەستەکانی خۆی دەشۆرێ، ئەو دەسۆرنە فەرقیە لەگا ئەو غەسل لەدەینی دوایە کە باسەکەین دەبی دوای هەبشۆتەوە. ئەوە لە پی دەست، یعنی ئەوە نییە بڵێ کەم جارم شوشتیە، کاتی خۆی کە داها دەبی دەستەکەی خۆی جارش کە بشۆتەوە، نەک ئەوەندەی تەڕی کردو ئەو حساب نییە، ئەو کە کردووتی وەکو سنت کردوێتی. ثم المضمضة، ئەو جا ئاو لە دەم وەرکردن. ثم الاستنشاق والاستنثار، پاشان ئاو لە لوت وەرکردن و هێنانە دەرەوەی. استنشاق هەڵمژینی ئاوەکەیە، استنثار فڕێدانەکەیە. والتثليث، و هەروەها سێ سێش سنەتە شۆرین، سنەتە مەسح سێ سێ. ومسح جميع الرأس، ها مەسحی هەموو سەر سنەتە. ها بڵێ لە مەزهەبی مالکەکان مەسحی هەمووی واجبە، فەرقە. ثم الأذنين والصماخين، کە مەسحی هەموو سەر دەکا دواتر سنەتە مەسحی هەردوو گوێکان بکا دەرێ و ژۆرێ. والصماخين کە دەڵێ أذنين یعنی لە جیان گەلە جارێ. مەسحی گوێکان دەکا ظاهر و باطن، بەس لێرە مەقسەدی پێ ظاهرە، چونکە دواتر ئەڵێ والصماخین، صماخین یعنی کونە گوێ، صماخین مەبەستی ڕووی ژۆرەیە، داخل کونە گوێ بالضبط یعنی. وتخليل اللحية الكثيفة، وهروها سنة گوشینی ئەم ڕیشەی کە چڕە، تخلیل، تخلیل سوننەتە لە بۆ کامە لحیە الکثیفە، ئەما لحیە الخفیفە تخلیل واجبە. وتخلیل الاصابع، تخلیلی پەنجەکانی دەست و پێ ئەمەش سوننەتە، ئەگەر بزانە ئاوی پێدەگە بەبێ تخلیل. بەڵام ئەگە بزانێ ئاوی پێ ناگە ئیلا بە تەخلیل نەبی تەخلیل کات واجبە، چونکە زۆر جاری وا هەیە بینە پەنجەکان خاصەن ئی پێی زۆر لە تەنشتێکن و ملاسقن لەگەڵ یەکتر، ئەگەر تەخلیل نەکە جاری ئاو ناچتە ناو پەنجەکانی، ئەو کات واجبە. وتطويل الغرة والتحجيل، غڕە و تەحجیل چەندی درێژ کاتەوە سنەتە لە حەدی خۆی، ئەوە وەکو لە حەدیثدا ئاماژە پێکراوە، إن أمتي يدعون يوم القيامة غرا محجلين من آثار الوضوء فمن استطاع منكم أن يطيل غرته فليفعل. يعني ئەوە بۆی ئەناسرێتەوە کە دەموچاو لە حەدی خۆی زیاتر بشوە و هەروەها دەست و پێیەکانیشی لە حەدی خۆی زیاتر بشوە. ئەگەر ڕوخساری لە حەدی خۆی شتێک زیاتر بشوە و پێڵێن غڕە، ئەگەر دەست و پێکانی شتێک لە حەدی خۆی زیاتر بشوە پێرێن تەحجیل. کەواتە غڕە للوجه تحجيل لليدين والرجلين. والموالات، موالات لەگە تەرتیب فەرقی هەیە. موالات لە بۆ زەمەنە، تەرتیب لە بینی ئەفعالەکانە. یعنی مثلا تو ڕوخسارت دەشۆی، دواتر دەستت دەشۆی، دواتر مەسحەکەی، دواتر پێیەکانت دەشۆی. ئەمە ڕیزبەندیە لە بینی فعلەکان. ئەوە تەرتیب عن ڕیزبەندی ئەوە نیە مثلا پێی بشۆی لە پێشی مەسح، ئەوە تەرتیبت تێک دەمان دەست نوێژەکە صح نییە. بەڵام موالات ئەوەیە، موالات تەرتیب هەر هەیە بەڵام ناوبڕی زەمەنی هەیە بە شێوازێک لە فەسلێکی مامناوەند نە سارد بی نە گەرم بی ئەو ئەندامە تەڕە وشک نەبیتەوە، ئەوەندەی پێ نەچی، ئەوەندەی پێ نەچی ماوەکە کە ڕوخسار شوشت، بینی ڕوخسار شوشتن و دەست شوشتن ئەوەندە زۆر نەبی وشک بێتەوە. زۆر چەندی پێ دەچی؟ احتیمالە 3-4 دقەیەکی پێ بچی، وەنیە؟ ئەوەندەی پێ دەچی بەس لە فەصلی مام ناوەندی عیان سارد بی نەگەرم بی، چونکە زۆر گەرم بی احتیمالی هەیە زوو وشک بێتەوە، ئەگە زۆر ساربی تاخیر وشک بێتەوە. بەڵام فەصلی مام ناوەند ئەوەندەی تەقدیر لۆکرایە. موالاتە حتى لە مەزهەبی شافعی لە قەولی قەدیم واجبە موالات، لای مالکەکان واجبە العلم لۆی موالات گرنگە. بەرحاڵ یعنی بە گوێرەی مەذهب دروستە. زۆر کەس پێشان ئەوا بوو، یعنی لە ماڵێ داد دەموچاو تا مەسحی سەریشی دەکرد، ئەمین داتە مزگەوت، لە مزگەوت پێکانی خۆی دەشت. ئەوە چیە؟ مراعاتی موالاتی نەکردیە، دەستنوێژەکە صحیحە بەڵام شتێکی مەکروه و ناپەسەندی کردیە، چونکە عادەتەن کات و سوننەتێک جێبەجێ ناکەی دەبیتە مەکروه، وەنیە؟ ئێستا مەثەن مەضمەضە سوننەتە، ئەگەر نەیکەی مەکروهە. وترك الاستعانة في الصب، وسنتیشە یعنی یارمەتی لە کەس وەرنەگری لە شۆرینی دەستنوێژ، یارمەتی وەرنەگری في الصب، صب یعنی پێداکردنی ئاو بەخۆی بشوە، چونکە دائما ئەوە عیبادەتە، استعانە بە کەس نەکەی لە خواپەرستی، مەگە بێت و کەسێک عوزری هەبی، توانای نەبی، نخۆش بی، ئاسایی ئەو کات استعانە بە کەسێک بکە، یان جارێ هەتا دەستنوێژی جارێ لۆ دەشوە بێتاقەتە، ئەو ئاساییە. وترك التشنيف بخرقة، وسنة وشک نەکاتەوە بە پەڕۆ ئەندامەکانی دەستنوێژ، پەڕۆبی کلێنکسبی خاولیبی. خرقە یعنی پەڕۆک، تەشنیف یعنی وشککردنەوە، تەرکە تەشنیف سنەتە یعنی وشک نەکردنەوە سنەتە، ئەوە ئەوەی لێ دێ. ئەو جە باسی نەواقض الوضوء. وینقض الوضوء اربعة اشیاء، دەستنوێژ بەتاڵ ئەکاتەوە چوار شت، الاول، الخارج من احد السبیلین القبل والدبر، هەر شتێک دەربچی لە پێش یان لە پاش یەک لە هەردوو ڕێگاکان کە دەکا پێش یاخود پاش، پێشەوە یان دواوە. یعنی حتا گە بێت و شتەکە نادریش بی کەمیش بیتن وەکو خوێن وەکو کرم ئەوانە هەمووی دەستنوێژ ئەشکێنی إلى مەنی نەبی کە باز دەکە. الثاني دووەم زوال العقل بنوم أو غيره، ئەگە عقلی ڕۆی بەهۆی نووسن یان بەهۆی غەیری نووسن شتێکی سەرخۆشکەری خوارد یا مەرز نییە بخۆی بخۆ خەڵکێک پێیدا یعنی پەرداغ ئاوەژی خوارد مسکرەکیان لۆ تێکرد بوو دەستنوێژی هەبوو دەستنوێژەکەی شکا. عقل بڕوا بەهۆی نووسن یان بە غەیری نووسن احتمالی ئەو کات هەوایەک شتێک بڕوا لە ناو لەشی دەستنوێژەکەی شکا بێگە لە خۆ نییە. إلا نوم ممكن مقعدته من الأرض، إلا نووسنی کەسێک نەبی کە دواوەی خۆی جێگر کردووە لەسەر زەوی، یعنی شتێک بخاتە ژێرە خۆی ئەو جا ئاوا بنوی لە پاڵەوەە ئاوا بخەوی شتێک بخاتە ژێرە خۆی کە هەڵساوە شوێنی نەگۆڕابوو نەکەت بۆ سەر ئەو لە ئەولا دەستنوێژی ناشتێ. جار ناو سیارەیە کە خەوتیە کە هەستایتەوە هیچ گۆڕانکاری نەبووە چیتە لای ڕاستە یان چەپە ئیدی ئەوە دیارە دەستنوێژی بۆ شێوازی ناشێ. بەس ئەو دەڵێ یعنی مەقعدی خۆی بپێچیتەوە یعنی شتێک لە بنە خۆی دابنێ ئەوها ئەوەی لە خودبەی خەوی لێ بکەوی دەستنوێژ دەشتێ. زۆریشەوە بەس یەک فەرقێ نعاس هەیە ینی نعاس و نەوم فەرقی هەیە ئەوە دەزانەوە نیە ینی بۆرژان و نەوزا فەرقی لەگە نووسن بۆ نەوزە ناشتێ و نەوزاوە یعنی تو ئاگات لە هەندێک گارەگار و شتیوا هەیە لە دەوربەری خۆت بەڵام نازانست دەڵێن ئەوە پێرە نعاس. ئەدی کاک تۆ جاری وە دەقەکە دوو دەقەکە دەرێی نووستبوو ئەوەنەش هەڵدەستیەوە ئەوەش ئەگەر ئاگا لە هیچ نەبی دەقەیەکش هەر خەوە فەرق نییە. چۆن کە بۆ خەو ئاگەر لە هیچ نەما دەقەک بی نیو دەقە بی چەند بی هەر دەستنوێژ ئەشکێنێ. الثالث سێم لە نواقض وضوء التقاء بشرتي رجل وامرأة كبيرين أجنبيين پێکەوتنی التقاء مەس گەیشتنی دوو پێستی پیاو ئافرەتێکی گەورەی بێگانە ئەڵێ پێست چونکە گە پێست نەبی دەستنوێژ ناشتێ ئەگە موو بی نێنوک بی ددان بی دەستنوێژ ناشتێەوە تەنها بە شەڕە و ئەڵێ پیا و ئافرەتەکەش گەورە بنواتە لە مناڵ ناشتێ مناڵێک نەگەیش بیتە حەدی ئیشتیها جا چ ئافرەتەکە لە مناڵێکی بدا چ مناڵەکە لە ئافرەتێکی بدا مادام نەگەیشتە حەدی ئیشتیها یعنی حەدی ئیشتیها بەخۆ بە عورف دیارە. ئەجنەبیەینی بێگانەش بن نەک مەحرەم بن. مەحرەم یعنی مەحرەمی مؤبد مەبەستەوە نییە؟ چونکە هەندێک محارم هەیە موقتە هەندێک هەیە مؤبدە موقتەکە لێ دەشتێ مستە خوشی خێزانت مەحرەمەکی موقتە لێ دەشتێەوە بەس محارم مؤبدەکان کە حوتن شێ داکە خوشکە کچە بووکە خەسووە ئەوانە لیان ناشتێ. الرابع چوارەم مس قبل الآدمي کە دەکە مس الذكر ونیا دەست لە ذەکەردان ئەو حەلقەتی دبوره یان ئەڵلقەی دواوەی یعنی دوبر هەمووینە ئەڵلقەکە ئەو شوێنی پیسی ببطن الراحة أو بطون الأصابع بەبەری دەستی بەبەری دەستی بطن الراحة یاخود بطون الأصابع ئەوەی دەگریتەوە واتە ئێستا ئەوە ئەوەی کە لێمان دیار نییە ئەوە دەستنوێژ ئەشتێنی ئەگە بە ذەکەر بکەوێ یاخود بە حلقة الدبر ئەوەی لێمان دیارە ناشتێنێ کە رؤوس الأصابع یان ظهر الكفة ئەوە ناشتێ حاڵی بوون لێم؟ ئەوەی ئێستا لێمان دیار نییە پێ بکەوی دەستنوێژ ئەشتێنی. ئەوەی لێمان دیارە پێ بکەوی دەستنوێژ ناشتێ. ئەو یاساکەیە. ومن انتقض وضوءه حرم عليه الصلاة والطواف ومس المصحف وحمله واللوح المكتوب للدراسة. هەر کەسێک دەستنوێژی شکا حرامە لەسەری نوێژ بکە تەوافیش بکە تەوافیش حکمی نوێژی بۆ هەیە ومس المصحف دەست لە قورآانیش بدە وحمله هەڵیشی گری جارێ بەس هەڵەگری دەستی پێ ناکەوی لەناو جانتایەکێ بۆ نمونە بۆ تەنها حەملەوە مەس نییە جاری وا هەیە مەسیشە و حەملیشە و پێکەوەش هەر بە طریق الأولى لا يمس إلا المطهرون ئەوە دەکرێتە بەڵگە لا يمس القرآن إلا طاهر واللوح المكتوب للدراسة ئەو لوح المحفوظ نییە ئاگادار بن لوح المكتوب کەس دەستی ناگەتە لوح المحفوظ. عندك الله حتى ئاەتەکە ئەگەڕێتەوە لە بۆ كتاب مكنون لا يمس إلا المطهرون يعني تەنها مەلایکەتەکان لۆیان هەیە دەست لەو کتابەی بدەن کە لەوح المحفوظ. مەبەستی لێرەوە نییە لەوح المك يعني لوح المكتوب للدراسة. ئەم لەوحەی کە نووسراوە لە بۆ خوێندن کە بینە قورآن لە نووسراوە پێشتر لەسەر سەبوڕە و لەوح دانرا تابلۆ نابی هەڵگری نابی دەست لێ بدا. نا مۆبایل ئەو حکمی ئەوەی نییە قورآانی نییە لە دەست لێدان. ويحل حمله في أمتعة أو دراهم. دروستە هەڵگرتنی مصحف لە نێو کەلوپەل بەڵام بە قەستی قورآانەکەی نەبی بە قەستی قورآانەکەی نەبیتن جانتاکت پێ کۆمەڵە شتێکی تێدایە قورآنشی تێدایە بە قەستی قورآانەکە هەڵنەگرە وەکو کەلوپەلی تێدایە ئەو دەراهم یان قورآن هەڵگرە لە نێو درهەم ئەمنی پارە بین قورآن لەسەر نووسرا تۆکو پارە هەڵدەگرەوە نیە خۆکو نیە کە قورآانە ئێستا و دینارە عراقی قەدیم سوڕەتی ئیخلاصی لەسەیە لەمە ڕێگەدرایە هەڵگیرێ. ويحل حمله للصبي المميز ومسه للدراسة. حەڵاڵە هەڵگرتنی قورئان بۆ مناڵێکی کە تەمیزی هەبێ ئەتوانی دەستیشی لێ بدە لە بۆ دیراسە کەواتە مناڵی ممەیز غێر ممەیز نا چونکە احتیمالی هەیە دەستکاری قورئان بکە بێڕێزی بکە چونکە نەفامە بەڵام تەمیزی کە هەیە ئەتوانی هەڵیگری ئەتوانی دەستیشی لێ بدا لە بۆ دیراسە یعنی مناڵ کە ئێستا دێتە دەرز هەروە جوعەمەی پێیە قورئانی پێیە ئاسایە مادە ممەیزە. فصل يقدم داخل الخلاء يساره وإذا خرج يمينه. ئەو بابەتی بابەت باب الاستنجاء یان استجمار پێ دەڵێن یان باب ئادابی قضاء الحاجة. ئەو مناوانەی هەن یعنی بزانە ئیسلامەتی حتا باسی ئادابی خەلاء شەکە کە هیچ نەهێشتوە باسکە چۆن باسی سیاست و باسی شتی گەورە ناکا. يقدم داخل الخلاء يساره. وا سنەتە ئەوەی ئێستا ئاودەست پێی چەپەی بە پێی چەپەوە بستە ژوورەوە اللهم إني أعوذ بك من الخبث والخبائث أو ذكري دكا وإذا خرج يمينه. کە دەرچوو لای ڕاستەی پێشەخا بە پێ ڕاستە دێت دەرەوە. دەزانانی عربیەکەن وإذا خرج يمينه. يمينه. لە بۆچی يقدم. مفعول فعلك محذوف کە پێشتر باس کراوە. يقدم داخل الخلاء يساره وإذا خرج يعني يقدم داخل الخلاء يمينه. ولا يحمل ذكر الله تعالى. نابی ذکری خوای گەورە هەڵگرێ. شتێکی پێ بی ذکری خوای گەورە لێ نووسرابێ. ئەذکار. يعني بۆ من ئێستا تو ئەذکاری صباح و مەساءت پێ بۆ نمونە هەڵگری بچاو دەست نابی. کو حرمەتان يعني. ئەو مەکروهە هانەک حرام بی. واسم رسوله. نابی هەڵگرێ ناوی پێغەمبەری خوا. صلی الله عليه وسلم. والقرآن. نابی قرآن هەڵگرێ. یان بەشێک لە قورآن. ويغطي رأسه. ئەو بەڕاستی سنەتەها يعني سنەتەکی مهجوری شاوە. ويغطي رأسه يعني ما حتى بس لا لا الرواية الصحيحة أو بكر كسويت أو دس أو سري خوي داقوشيا الرواية الصحيحة أو لو باري. ويغطي رأسه. یعنی شتێکی لەسەر بێ کە دەستە ئاودەست. ويبعد ويستتر. ئەخ پێشتر یعنی خۆ ئەوە نەبووە ئاودەستی ئاوا ڕسمی نەبووە بینای تایبەت خەڵک دەچۆ دەرێ یان ئستنجای دەکرد هەتا ئەو عەسرانەی کۆتاش. ويبعد وا سوننەتە دوورکەوێتەوە لە پرساوی خەڵک ئیستنجا نەکا. ويستتر خۆشی ئاوا داپۆشی نەک خۆ داپۆشی بە چ دا خۆ داپۆشی بستە بن بەردەچی دارەچی ئاوا لۆی خەڵک نەیبینی خۆ بشارێتەوە خەڵک لۆی عەوڕەتی نەبینی. ولا يبول في ماء راكد وقليل جار و نابی میز بکە لە ئاوێکی وەستاو وقلیل جار یان لە ئاوێکی کەم بە قلیل یعنی کەم قلەتێن نییە جارین دەڕواتن ئاوەک وەستابی نابی میزی تێدا بکە یعنی حتى پیسیش ئەگریتەوە یان ئاوە کەم بیتن بابش ڕووە مادەم کەمە پیس دەبی چکە ئاوە نابێت و زیان لە لەو شتە گشتیانە بدەیت کە خەڵک استفادە لەیەکە وجحرێن نابی میز بکە لەو کونانەی لە نێو زەویدا هەن کۆن شوێنی هەوام الأرض حشرات الأرض نابی ئەزیەت پێ بخوا ومهب ريح و نابی میز بکە لەو شوێنەی کە بەربایە بەر بای لێ دێ با هەندێک شوێن هەیە هەوا بای دەگریتەوە مهب الريح شوێنی با هاتن یعنی وەکی تجاهەکەی خۆی بگۆڕێ بۆ لایەک کە بای لێ نایە نەوەک ئەو پروشکە میزانە بگەڕێن لۆ خۆی. وظل مقصود نابی میز بکە لە بن سێبەرێکی کە خەڵک ڕووی تێ دەکا مەقصودەی خەڵکە یعنی خەڵک لەبەری دادەنیشی. وطريق نابی میز بکە لە ڕێگای خەڵک وتحت شجرة مثمرة یان لە ژێر درەختێکی بەردار. ولا يتكلم و نابی قسەش بکە حتى سەلامیشی لێ بکرێت جواب ناداتەوە. ويستبرئ من البول سنەتە خۆی تەواو پاکاتەوە لە میز خۆی تەواو پاکاتەوە لە میز و بە شێوەیەک یعنی تەواو میزەکە بکە و حتا ذەکەری خۆشی بگوشی هەندێک زیاد لە حەدی خۆی نا لۆی پاشماوەی میزەکەی تەواو بێتە خوارێ. چونکە حەدیثەکەی ئەفەرمێ استنزهوا من البول فإن عامة عذاب القبر منه، خۆ پارێزن لە میز چونکە زۆربەی عەزابی قەبر لە میزە و کە خەڵک خۆ ناپارێزی لە میز. حتى ئەڵێن اهتز عرش الرحمن لموت سعد ولو نجا أحد من عذاب القبر لنجا منه. هەندێک ئەڵێن یەک بۆ لەوانەی کە زۆر خۆی لەو میزێنە پاراستی ئەو قسەی هەیە. ويقول إذا دخل بسم الله اللهم إني أعوذ بك من الخبث والخبائث. کە داخلی خەلا بوو ئەم زیکرەی دەکا بسم الله کە نەک چۆ ژۆرێ کە ئێوە بیستە ژۆرێ چکە خۆ ئەو شوێنە شوێنە ذکر نییە وەنیە کە داخل بوو نا یعنی إذا أراد الدخول. گەلە جار پاشی إذا ئیرادەی لێ دێ إذا قمتم إلى الصلاة يعني إذا أردتم القيام إلى الصلاة. کە دەتانەوێ هەڵسن لە بۆ نوێژ نەک کە هەڵسان لە بۆ نوێژ ئەوجا دەست نوێژی هەڵگرن. فإذا قرأت القرآن فاستعذ بالله. خۆ یعنی کە ویست قورآن بخوێنێ نەک لە خۆ بووی ئەوجا ئیستعاذەی بکە. شەیطانی نێر و مێوە نییە خبث جەمعی خەبیثیە ئەیدی خەبایث جەمعی خەبیثەیە. ئەمەش هە بەڵگەیەکە لە سەندێکە شەیطان نێرومەی هەیە بەڵگەیەکە لە سەندێکە شەیطان شەیطان ئەوە برێن جنش باش و خراپی هەیە. و بەڵگەشە لەسەر هەندێک کە دیارە جنە پیسەکان زیاتر دەچنە شوێنی پیس. وإذا خرج کە دەرچوو لە خەلا دەڵێ غفرانك غفرانك. دەزانێ عربی غفرانك بکەن؟ غفرانك اسم فعلة. نا. اسم فعل أمره. نا غفرانك مفعول مطلق لبو فعلك محذوف. اللهم اغفر غفرانك. أو. الحمد لله الذي أذهب عني الأذى وعافاني. خوي براسي بصحيح غفرانك هاتي أو ديك ضعيفة. الحمد لله الذي ذهب عني الأذى وعافاني. حمد سنة لبو خويك أو أزيتي لمن لا داو مني باراست عافاني أمني باراست يعني أمني ساكر دوا. ويجب الغسل من خمسة أشياء. أو زباسي غسل دكا. غسل. یاخود غەسل مصدرە یاخود اسم مصدر معنى اغتسالە. بەخۆی کە لە إضافة ئەکرێت لە بۆ سەبەب، يعني مثلا دەرێ غسل الجمعة، دەگزارێ غسل البدن، يعني ئێستاکە إضافة کرا لە بۆ سەبەب، يعني غسلەکە بەهۆی جمعەیە، بەضەمە بخوێنە باشترە غسل الجمعة. بەڵام ئەگە إضافة کرا بۆ نمونە لە بۆ ثوب، مثلا برێ غسل الثوب، کات بە فتحە بخوێنە باشترە. خۆشۆرین و شۆردن. غسل يعني خۆشۆری، غسل مصدرەکەیە يعني غسل شۆردنە. غسلش خۆشۆرین. خۆشۆرین. ويجب الغسل من خمسة أشياء. واجبە خۆشۆرین لە پێنج شت، ئەوانە موجبات أسباب غسل. أولا من إيلاج الحشفة في الفرج. سەری ذەکەر ئەگە چۆ ناو فەرج، سەری حەشەفەیان بە ئەندازەی حەشەفە ئەگە بڕابوو بستە ناو فەرج، فەرجی ذەکەر بی، فەرجی ئونسای بی، پێشەوە بی، پاشەوە بی، حتى بهائمش بی، حتى حيواناتش. ومن خروج المني، وهروها لخروج منيش. ها حديثك الله إنما الماء من الماء، يعني إذا التقى الختانان فقد وجب الغسل. دەرچوونی مەنی، مەنی دەربچی بە هەر شێوەیەک دەربچی، یعنی بە احتلام بی و چی دیکە بی، بە استمنا بی، بە هەر شێوازێک بی، حلال حرام دەربچی، غسل واجب دەکا. من الحيض والنفاس والولادة. وغسل واجبش دەبی لە حيض، يعني ئەگەر ئافرەتێک لە کەتە حەیض و دوای پاک بووە، یان کەوتە نیفاس، مناڵی بوو، خوێنی مناڵ بوون پێڵە نیفاس. ئەی ولادە، ولادە یعنی مناڵ بوون وەلەو بەبێ نیفاس بی، وەلەو بەبێ بەلەل و تەڕی بی. چونکە ممكن هەیە بپرسیاشە نیفاس ولادە فەرقی چییە؟ نیفاس لە نەفس هاتیە، بەمانە خوێن، نیفاس ئللا خوێن لەگەڵدایە، بەس ولادە مەرج نییە خوێن لەگەڵدا بێ. إذن معنى الولادة أعم من النفاس، ولادة عامترە لە نیفاس. ئێستا خۆ عملیاتەکانش خوێن لەگەڵدایە زۆربەی، بەس ئەگەر جاری وایە بێ بە خوێن بوو، ئەوش مادەم خودی منداڵ بوونەکە خوێن لەگەڵدا بیاننا، چونکە ئەڵێن ئەو مناڵە اعتبارە کرد بە نوتفەیەکی منعقد، کە ئەو مناڵە پێک هاتیە لە نوتفەیەکی منعقد کە دەرچوو خوێن لەگەڵدا بیاننا هەر غسل واجب دەکا. مەوتیش باسی نەکردووە، ئەگەر مردنیش غسل واجب دەکا، هەر کەسێک بمری واجبە بشۆرێ. فروض الغسل شيئان. الأول ركن كان غسل دوا، يكم نيته، وهو أن ينوي رفع الجنابة أو رفع الحدث الأكبر أو فرض الغسل أو نحو ذلك عند غسل أول جزء من بدنه. چونکە لەبەرەوەی تەرتیب نییە لە بینی ئەندامەکانی، بڵێن تەرتیب نییە لە غسل، ونیە کامە ئەندام دەست پێ دەکەی ئاساییە، وەلو عاتەن لەسەر دەست پێ دەکرێت، ئەو جار ملێ ڕاستە چەپەوە و تەرتیبە ئەوها باشە، بەڵام ئیدێگە لە پێش دەست پێ بکە ئاسایە غسلەکە. مهم تعمیم الجسم ئەوە واجبە، ڕکنەکە ڕکنە. بەرحاڵ لە هەر کوێوە دەست پێ دەکا، لە لاشەی خۆی دەبی لەو کاتەوە نیەتەکەی بێنێ. جەنیەتەکە فراوانی هەیە، ئەڵێ نەوەی تۆ ڕەفع الجەنابەتی، یا نەوەی تۆ ڕەفع الحدث الأكبر، یا نەوەی تۆ فرض الغسل، ئەمانە هەمووی ڕێگای تێچی. گرنگ ئەوەی عند غسل أول جزء من بدنه، لە کاتی شۆرینی یەکەم جزء لە لاشەی خۆی. الثاني فرض دوم، يعني ركن دوم لغسل، غسل جميع شعره الكثيف والخفيف وجميع بشرته حتى ما تحت قلفة الأقلف. شۆرینی سەرجەم وەکانی چڕ و سوک هەموو پێستیشی، حتی واجبە ژێر زێدەگۆشتی کەسی ئەقلەف، یعنی کە سونەت نەکراوە، ژێر پێستەکەشی واجبە بشۆری. ئەو کەسێک کە سونەت نەکرا پێرێن ئەقلەف، زێدەگۆشتەکە پێرێن چ؟ قلفە. ژێرەکەی یعنی ئەوەی کە لێ دیار نییە، ظاهرەکەر هیچ دەبی. ژێرەکەشی ئاوی پێدا بکا. وسننه السواك والتسمية والوضوء قبل الغسل وتعهد المعاطف وتخليل الشعر والدلك والتثليث. ئەوانە سوننەتی غوسلن، سیواکردن. خەڵک سیواچی دەکە لە کاتی غوسل ئەگەر بە قیاس بی لەسەر وضوء. بسم الله کردن دەست نوێژێک لە پێشی غوسل کەمە هەستەکەم یعنی ئەو سوننەتە کەم خەڵک جێبەجێ دەکا. دەست نوێژ لە پێشی خۆشۆرین دەست نوێژی کامل دەشوە. وتعهد المعاطف لۆچەکانی خۆی دەگوشی هیوا هەیە مەسە معاطف ئەو شوێنانەی کە بینە گۆشتی دێتۆ سەر دەبی یا مەسەلەن ناوک ئەو جانەی کە زاروێ گۆشتی دێتۆ سەر پێویستە تعهدی بکە سنەتە یعنی بەسەکە بزانانی یعنی هەتا تعهد نەکە تەڕ نابی واجبە ئەو ئەوی بکا. وتخلیل الشعر تخلیل شعر شعانی سنەتە و دەلک و دەلک ئەخر یعنی ئەوەی کە واجبە تو تەنها ئاوەکەی پێدا بکەیەوە نییە بە جسمت دەست پێداهینان واجب نییە دەست پێداهینان سنەتە جارێکە لە سەرمایە گە دەلکی نەکەی مشین ئاوەکەی نەگریتەوە حاڵەتە شەنیان ئەو کات واجبە بیدەلک ئەگە بزانە ئەگە دەلک نەکەی تەعمیمەکە دروست نەبی چونکە گوتمان تەعمیم غسل واجبە ما لا يتم الواجب إلا به فهو واجب. تثليث سنة سێجا سەری خۆی بشتوە سێجا لای ڕاستە سێجا لای چەپە ئاو. وشروط الطهارة عن الحدث الأصغر والأكبر. دێنە سەر مەرجەکانی پاک و خاوێنی شروط طهارە بە گشتی، جا طهارە لە بێ دەستنوێژی بچووک بێ یان بێ دەستنوێژی گەورە بی کۆمەڵە مەرجەک هەیە، الاسلام والتمیز، مسلمان بێ و تەمیزیشی هەبێ ئەو کات طهارەکە صحیحە وەنیە؟ یعنی مناڵێکی غیر ممیز طهارەی صحیح نییە، یان کافر طهارەی صحیح نییە. والماء الطاهر المطهر و هەروەها دەبی ئاوەکە ئەوش مەرجێکی ترە دەبی تەهارە بە چ بکەی خۆ پاکردنەوە لە غوسل و دەستنوێژ بێ دەستنوێژی بە چ بکەی دەبێت و دەبی ئاوێکی پاک و پاکەرەوە بێ. فلا يصح رفع الحدث ولا إزالة النجس إلا بالماء المطلق. کەواتە لادانی بێ دەستنوێژی گچکە یا گەورە و لادانی پیسی صح نییە ئللا بە ئاوی مطلق نەبی. ئاوی مطلق، ئاوی مطلق ئەو ئاوەیە کە طاهرە و مطهرە و هیچ ناوێکی لەسەر نییە، ناوێکی بەردەوامی نییە و دەبی ناوەکی هەیە بەڵام ناوەکە لێی دەبیتەوە. مثل ئێستا ماء البئر، ماء العین، خۆش ناوێکی لەگەڵدایە بەڵام ئەشیکرێ پێی بڵێ ئاو. بەس هەندێک ئاو هەیە قەت و قەت دائیمەن دەبی قەیدێکی لەگەڵدا بێ، قەیدێکی دائیم و لازمی لەگەڵدایە، وەکو ماستاو، گوڵاو، ئەوانە ئاوی مطلق نین. جا خۆی ڕەفعی حەدەث یان ئیزالەی نەجەس ئیلا بە ئاوی مطلقە. ئاوی مطلقیش پێک هاتووە لە حەفت ئاو کە ئەو حەفت ئاوانە کۆکراینەوە لە دوو عیبارە، وهو ما نزل من السماء أو نبع من الأرض. ما نزل من السماء ماء المطر وماء الثلج وماء البرد. ئەوی لە ئاسماندا دەبەزێرە و سێ نیە بارانە بەفرە تەزرێ ئەو سێ. وما نبع من الأرض چوارە ماء البئر ماء العين ماء النهر ماء البحر. کەواتە ئەو حەفت ئاوانە لەو دوو عیبارەتانە کۆکراینەوە. ما نزل من السماء کە سێیە، ما نبع من الأرض چوارە، وەکو باسمان کرد. ئەوانە ئاوی مطلقن، ئەوانە ئاوی طاهر و مطهرن کە ئەکرێ رفع حدث و إزالة نجسیان پێ بکرێ. فإذا تغير طعم الماء أو لونه أو ريحه تغيرا فاحشا، ئەگەر ئاو تامی گۆڕا یان ڕەنگی گۆڕا یان بۆنی گۆڕا، گۆڕانەکەش کەم نەبوو زۆر بوو، گۆڕانی کەم زیانی نییە. ولا يضر تغيير يسير لا يمنع الاسم. گۆڕانێکی کەم بیتن کە ناوی ئاوەکەی نەگۆڕی ئاساییە. بەڵام ئەگەر ئاوە گۆڕا یعنی یەک لەو سێشتانە بەتەنێ کافیە، یعنی مەرج نیە هەرسێک بەیەکەوە. کوڵێن ئەوەکە لە بۆ منع الخلوە، یعنی ئەگە هەرسێکش گۆڕا ئاساییە، بەڵام یەک لەوانە بگۆڕێ بەسە. جا تامی گۆڕا یان ڕەنجی گۆڕا یان بۆنی گۆڕا، بەڵام گرنگ ئەوەیە تەغەیورەکە فاحش بێ، یعنی زۆر بێ، فاحش یعنی كثيرا بمخالطة شيء طاهر يستغني الماء عنه، بە تێکەڵبوونی شتێکی پاک، کوماس لەگەڵ ئاو تێکەڵ بوو، يستغني الماء عنه لەوانە نییە کە ئاو پێویستی پێ هەبیتن. لەناو مثلا جاری وایە شتێک تێکەڵە بی ئاو پێویستی پێ هەیە، یعنی لەگەڵیدایە. كالزعفران والأشنان والجص والنور والنورة والكحل لم تجز الطهارة أو لم تجز الطهارة به. وەکو زعفران، وەکو ئوشنان یان ئشنان، نەوعە جیایەکە وچی ئەکرا سابوون، یعنی سابوونی ئێستا کە پێشا شتێک نەوعە جیایەک بوو ئەو چی ئەکرا سابوون، یان جێچ گەچ نوڕە قسڵەی پێرێن. جا ئەو نوڕەیە وەکو تەشبیه نەبی ئێستا کو دەرمان حەمامی پێ دەڵێن، ئاوا بووە قەدیم، یعنی لەبەر دروست کراوە، دەسوتێنرا و شعر العانەیان پێ دەکرد وەکو موسی ئێستا، یان ئەو دەرمان حەمامەی کە بەکاردێ. والکحل یان کل، ئەوانە هەمووی بڵێن شتی پاکن، ئاوش دەوڵەمەندە لێ و هیچ یعنی ئەوە نییە ئاو پێویستی پێ هەبیتن لەگەڵی بژی. ئەگەر ئەو شتانە تێکەڵ بوون لەگە ئاو، ئاوەکە گۆڕا، گۆڕنی تام یان ڕەنگیان بۆن، گۆڕنەکەش زۆر بوو، ئەو ئاوە تاهرە بەڵام متەهر نییە، تاهرە متەهر نییە، پاکە توان بیخۆیەوە، بە شوێنەکەت بکەوی پیس ناکە، تاهر ئەوەیە، بەڵام متەهر نییە، ناتوان دەست نوێژی پێڵگرێ، ناتوانە شتێکی پێ بشۆی، پیسێکی پێلام بێ. پێرێن قسلا بەردێکە دەستێندرێ، کە ستێندرا کلسە چیلۆ پەیدا دەبی، ئەو کلسە وەکو موسەک بەکاردێ لە بۆ زێدە موەکان. چۆن؟ عاتەن بزانە کە گوتی پاک طاهر یعنی درستە بیخۆیەوە واگە بە شوێنەکەت کەوت پیس ناکە طاهر. دەتو بڵێ زیانی هەیە لۆ لەش ئەو بابەتەشکەیە بەس خۆی طاهرە یعنی. ولا يضر التغير بالمكث والتراب والطحلب يعني والطحلب وما في مقره وممره. هەندە گۆڕان هەیە زیان نابەخشی مانەوە، جارێ ئاوەک زۆر دەمینتەوە لە نێو تانچیدا ئاوەکە دەگۆڕێ، ئەم جۆرە تەغەیڕە زیانی نییە. یان گۆڕانێک بە گڵ، چونکە گڵ شتێک نییە یعنی ئاو پێویستی پێ نەبی، دایمەن ئاو لە ناو گڵیە. وطحلب قەوزە وما في مقره وممره، یان ئەگەر گۆڕا بەهۆی شتێک کە لە سەرچاوی ئاوەکەی هەیە، مەمەڕهی جۆگەیە، مەقەڕ یعنی سەرچاوی ئاوەکەی، ئەی مەمەڕ یعنی جۆگە. ئەگەر ئاو گۆڕا بەهۆی شتێک کە هەبوو لە ناو مەقەڕی ئاوەکەی کە سەرچاوەکەیە، یان گۆڕا بەهۆی شتێک کە لە مەمەڕی ئاوەکەی هەیە کە جۆگەکەیە کە ئاوەکەی پێدا دەڕوا، ئەمەش زیان لە ئەم ئاوە زیانی پێناگە ئەگەر بشگۆڕێ. ولا التغير بمجاور. کاکە فەرق چییە لە بینی مخاڵط و مجاور؟ مە دوو مصطلحە پێویستە فەرق بکەن. مخاڵط یعنی تێکەڵ بووە بە شێوازێک ناتوانێت جیاکەیەوە، ماس تێکەڵ بوو لەگەڵ ئاو ناتوانێت جیاکەوە، پێڵە مخاڵط. بەس مجاور ما يمكن فصله ئەتوانێت جیاکەیەوە، كالعود والدهن المطيب یان مطيب، وەکو دارعود. دارعودە کەوتە ناو ئاوێ، خۆ تێکەڵ نەبوو لەگە ئاوێ، بەس مجاورە. یان دهنەک کە عودەکە و برێن دهنەکە مطیب بن، ئەوانە یعنی بۆندار بن. بەهۆی بۆنەکەی جاری وا هەیە ئەو ئاوەی گۆڕی بۆنی گۆڕی مادەم مجاورە زیان نییە. گەڵاکانی ئاو جاری وا هەیە بینە کانیەک هەیە درەختەکی گەورەی لەسەیە گەڵای ئەو دارێ ئەکەویتە ناو ئاوەی. ئەگەر بە گەڵاکان گۆڕا پیس نابی. بە گەڵاکان گۆڕا پیس نابیتن. چکە مجاورە مەگە بێت و گەڵاکان ئەوەندە ورد واش ورد بوون ورد تێکەڵ بوو لەگە ئاوەکەی ئەو کات دەبیتە مخاڵەت یعنی لەوەندە توان فەرق بکەن. ئێستا گەڵایەک ئەگەر وەکو گەڵا کەوتە ناو ئاو ئاوەکەی گۆڕی ئەوە مخاڵەتیان مجاورە؟ مجاورە. ئەگەر گەڵاکە ورد و ئەوە بوو تەواو ورد بوو تێکەڵ لەگە ئەوە مخاڵەتە. کەواتە فەرقی ئەمە گوتمان بە مخاڵەت ئەگە گۆڕا ئەو ئاوە دەبیتە غێر مطهر، بە مجاور هەر مطهرە نابیتە غێر مطهر. ولا تصح الطهارة بما تطهر به من حدث أو نجس. يعني آية مستعمل بكرتي درست نییە طهارە بە ئاوە کە بەکار هاتبی خۆی پێ پاک کرابی تۆجا لە بۆ حەداث یان لە بۆ پیسی. دیارە برام ئاوی مستعمل دروست نییە بەکار بێ. ئاوی مستعمل کە بەکار هاتیە جارێکی دیکە دروست نییە تۆ بەکاری بینیەوە. تنبيه: لو أدخل المتوضئ يده بعد غسل وجهه جميعه مرة أو الجنب بعد النية في ماء دون القلتين فاغترف ونوى الاغتراف لم يضر، وإن لم ينوي الاغتراف صار الباقي مستعملا. لو أدخل المتوضئ يده، ئەگەر ئەو کەسێک کە دەستنوێژ هەڵەگری دەستی خۆی مەرزێ لا دەستی پێشی مشکلە نیە، هەر ئاینەوە لە بۆ قەید نیەت. ئەگەر دەستی خۆی یان ئەندامێکی خۆی داخل کرد بعد غسل وجهه جميعه مرتان، لە پاشەوەی کە ڕوخساری خۆی هەموو ششت دەستی خۆی داخل کرد، یعنی لە پاشەوەی کە ڕوخساری خۆی جارێک هەموو ششتیە ئەوجا جارەکی دیکە دەستی خۆی داخلی ناو چ دەکا؟ في ماء. ئەوە مەفعولی ئەدخلەیە، لو أدخل المتوضئ يده في ماء. ئەوجا ئەفەرمی ئەو الجنب بعد النية، یان ئەگە بێت و جنب دەستی خۆی لە پاش نیەتەکەی داخل کرد، هەردووچیان متوضئ یان جنب في ماء دون القلتين، دەستی خۆیان خستە ناو ئاوەکی کە کەمتر بلە قلتين، کەمتر بلە قلتين، کەمتر لە قلتين یعنی چەند؟ خوار 192 دەست خۆش. نیو بەرمیلە مثلا تەنەکە ئاوەکە دەستی خۆی داخل کرد، پاشەوەی کە ڕوخساری خۆی شوشتیە یان جنوب بە هەمان شێوە، فاغترف ونوى الاغتراف. فاغترف يعني هناي ئەوە کوڵمەیەکی دەستەکی لێدا و نیەتی اغترافی هێنا. لم يضره، ئەو ئاوە لە استعمال ناکەوی، نابێتە مستعمل. بەڵام وإن لم ينوي الاغتراف، ئەگەر نیەتی اغترافی نەینا صار الباقي مستعملا، باقي ئاوەکە دەبیتە مستعمل. نیەتی اغترافی نەینا معنای چییە؟ چ مەبەستی کە دەستی خۆی داخل کردیە نیەتی غەسلی هەیە، بە نیەتی غەسل، بە نیەتی غەسل دەستی خۆی داخل کردیە، ئەوە نیەتی اغترافی نییە. یاخود هەر هیچ نیەتەکی نەبوو، ها دەستی خۆی داخل کرد و باقی دەبیتە مستعمل. بەس ئەگەر بە نیەتی اغتراف، اغتراف چۆنە؟ یعنی مثلا لۆ خواردنەوەی مثلا دەستی لۆ بردیە، ئەو اغترافە دەمەوێ بخۆمەوە، بۆی نابێتە مستعمل. بڕۆن کاکە جان. نا عامترە لەوەی بەس ئەگە بەنیەتی اغتراف اغتراف ئەوەیە دەستی بخاتە ناو بە جا بەنیەتی غەسل بێ کە دەستی خۆی بشوە دەست شوشتنی عین سکە بە دەست نوێژی ئەشوە ڕوخساری خۆی شوشتیە ڕوخساری خۆی شوشتیە لە بەس ئەو جارەی ئەیەوێتن دەستی خۆی لەناو ئەو ئاوەی بشوە ئەگە بەنیەتی ئەوەیە بی کە اغتراف اغتراف نەبی اغتراف نەبی بەس ئەوەندەی بزان اغتراف ئەوە نییە ئەگە اغتراف نەبی ئەوەیە بەنیەتی غەسل بی یان هیچ نیەتەکی نەبی بەڵام ئەگە بەنیەتی اغتراف بی اغتراف ئەمن هەڵهێنجان یان اغتراف هەڵێنجان هەڵبێنجی جا لە بۆ خواردنەوە بی دەباتە شوێنێکی تر ها ئەوە اغترافە ئەگە بەو نیەتانە بی کاکە ئەوە ئاوەک لێرە دانرا من دەمەوێ دەستی خۆم دەخەمە ناوێ لۆ خۆم دەخۆمەوە یان دەمە لایەکی تر ئەو کات ئاوەکە نابیتە مستعمل بەڵام ئەگە نێتی اغترافی نەبوو دەستم بردە ناوێ جا چ نیەتی غەسلم هەبی یان نیەتی غەسلم نەبی یەکسەر دەبیتە مستعمل مادەم ئاوەکە قلتێن نییە بەڵام ئەگە ئاوەکە قلتێن بوو اعتیادیە ئەو اغترافە هەبی نەبی ئاوەکە نابیتە مستعمل. ئەگە ئاوەکش بەکارهات لە بۆ سنت قەیناکە ئاوەک بەکارها لە بۆ سنت تەسیر ناکە لە بۆ تەهارە ئەکرێت تەهارەی پێ بکەیت معنە مەسەن ئەتوو ئاوەکت بەکارهینا لە بۆ غەسلەی دووەم و سێیەم بۆ نمونە جارێک واجبە خۆت بشۆی ئەگە ئاوەکت بەکارهینا لە جاری دووەم و سێیەم غەسلە ثانی یان ثالثە ئەو ئاوە مستعملە توانێت تەهارەی پێ بکەیت بەس ئەگەر بەکار هات لە فەرض ئەو کات دروست نییە تەهارەی پێ بکەی. دەستکەوتە ناوێ نابێ یعنی خۆ ئەکرێ یعنی بە قاپەک دەربینی. وينجس الماء القليل وغيره من المائعات بوقوع النجاسة فيه سواء غيرته أم لم تغيره. هەر عادەتەن لە فقه کە گوتی ماء القلیل یعنی کەمتر بی لە قلتين کە گوتی ماء الكثير یعنی ئاوە گەیش بیتە قلتين لە مصطلحی عرفی ممکنە جیابی وەنیە ئێستا ماڵێن ئاوە کەمە ئاوە زۆرە ها یعنی باشە 150 لتر لە فقه ئاوەکی کەم حسابە لە ناو خۆمان عرفی خۆمان هۆ گەلە زۆرە نیو بەرمیل ئاو گەلە زۆرە لە فقه ماء الكثير یعنی ئەوەیە قلتين بی 192 لتر بی نزیکەی بەرمیلێک بی کەمتر بی لەوەندەی ماء القليلة. جا لۆیە بزان لە هەرزێ گوت ماء القليل يعني ما دون القلتين ماء الكثير يعني ما بلغ القلتين يعني فأكثر. وينجس الماء القليل وغيره من المائعات. ئاوی کەم کە قلتين نییە ئاوە کە کەمیش نیواتە قلتێنە پیس دەبیتن من المائعات. غير ماء القليل من المائعات. یعنی لەو شتانەی کە مائعن غەیری ئاو شتە ئەو شتانەی کە مائعن شتە ڕۆنەکان بوقوع النجاسة فيه. پیسی کەوتە ناوێ پیس دەبی سواء غيرته أم لم تغيره. بگۆڕیان نەگۆڕی. ئاوی کەم غير القليل مقصدي ئەوە نییە ئاو الكثيرة. کە دەرێ غيره غير الماء القليل مقصدي ماء الكثير نییە. ئێمە بەسی چیە؟ من المائعات. غير ئاوی کەم وغيره من الماء. وغيره من الماء. هەشتێک مائع بیتن شتە ڕۆنەکان شلەمەنیەکان غەیری ئاوی کام ئەگەر پیسی کەوتە ناوێ جا شلەمەنەکانی دی مەرز نیە قولەتێن بی قولەتێن بی هەر شلەمەنیەک ئەوە ئەو قەیدە لە بۆ مائیە ماء القليل. بس غيره غير الماء من المائعات قليل بیان كثير بی. ئەگەر پیسی کەوتە ناوێ بگۆڕێ یان نەگۆڕێ بەڕاستی پیس دەبی. ويعفى عن اليسير من الشعر النجس وعن الميتة التي لا نفس لها سائلة. عفو دەدرێ لە مووی پیس ئەگەر کەم بێ تاڵە مووەک دوو ئاوا. وعن الميتة التي لا نفس لها سائلة. وعفوش ئەدرێ یعنی خۆوانەش پیسن بەس ئەگە ئەو پیسیە کەوتە ناو ئاوێکی کەم پیسی ناکا یاخود ئەو مردار بووەی کە خوینێکی ئەوهای نییە لەبەری بڕوا خوێنی هەر نییە جاری وا هەیە. یان خوێنێکی ئەوهای نییە سەیلان بکا بڕوا وەکو مەسە مێش دوو پشک ئەمانە نفس ها گوتمان نفس گەلە زەمانە خوین دێ ها نیفاس نفس لێرە یعنی لا دەمە لەها سائلە سائلەش بە مەعنا سەیلانە نەک ئەو ئافرەتەی پرسیارەکە سائلە سەیلان ئە چونکە لە سالە یسیلویە نەک لە سأل يسأل. والنجاسة التي لا يدركها الطرف. الطرف يعني العين. طرف جدایە لەگەڵ طرف. طرف يعني ڕۆخ وانە بەس طرف يعني چاو. و هەروەها عەفو دراوە لەو پیسیەش کە بە چاو نابینرێ. هەندێک پیسی هەیە جارویە گەلە ینی مەثەن ئەو پیسەیە کە بە باڵی مێش وەیە مەثەلەن دەزانە ینی مێشک پیس بووە باڵەکەی ئێوە باڵی کەوتە ناو ئاوەکی کەم پیس ناکە. ومنفذ الطير والفأر. یاخود عفو دراوە لە کونی باڵندە و مشک کونی دواوەی کە پیسیشی پێوە بێ عفوی لێ درایە. یان باڵندەیەک مەسەن بۆ نمونە کەوتە ناو ئاوێکی کام منفەذ و دواوەی بە جیقا بۆ نمونە یان فەڕ بە هەمان شێوە مشک پیس ناکەوە. واليسير من غبار السرجين یان تۆزی ڕیخ سرجین ڕیخی حیوان پێڵێن سرجین یعنی ئەگەر کەمەک بی تۆزەکەی وسؤر الهرة التي أكلت نجاسة ثم غابت زمنا واحتمل ولوغها في قلتين من الماء. ئێ کاکە گیان یان پاشماوەی خۆی سرجین یعنی ڕمر ئەوە برێن زبڵ بە کوردی خۆمان زبڵ. وسؤر الهرة التي أكل النجاسة پاشماوەی پشیلەیەک کە پیسێکی خواردووە پیسێکی خواردووە دەمی پیس بووە جا مەسە ئەو دەمەی جاروێ دەخاتە ناو ئاوەکی کەم ئەو ئاوە کەمەی پیس دەبی پیس دەکا ئەو پشیلێش پیسەکی خواردووە شتێکی پیسی خواردێ پاشماوەکەی بەدەم وەمایە ئەوە عفوی لێدرا بەڵام بە مەرجەک ثم غابت زمنا دەزانی یعنی ئەو پشیلێ ماوەیەک ڕۆی کە هاتەوە بینە دەمی هیچی پێوە نەمایەوە نیە واحتمل ولوغها في قلتين من الماء. احتمالی هەیە سەری خۆی خستبیتە ناو قلتێنی ئاوەک دەمی پاک بۆتەوە. وإذا كان الماء قلتين ووقعت فيه نجاسة فلا ينجس إلا إذا تغير طعمه أو لونه أو ريحه تغيرا كثيرا أو يسيرا. ئەگەر ئاوە قلتين بوو و پیسی کەوتە ناو ئەو ئاوە پیس نابێ ئیلا مەگە بێت و تامی بگۆڕێ یان ڕەنجی یان بۆنی گۆڕانەکە کەم بی یان زۆر بی تەسیر ناکەم مهم گۆڕەتەوە. وإذا زال التغير بنفسه بماء طهر ئەگەر ئەو گۆڕانەکە دروست بووە بەخۆی گۆڕا یان هەندێک ئاو تێکەڵ کرد لەگەڵی بە هەندێک ئاوەکە گۆڕانەکەی نەما طهور ئەو کات ئەو ئاوە پاک دەبی. ولا يطهر إذا زال التغير بمسك أو زعفران أو جس أو تراب. بەڵام ئەگەر گۆڕانەکەی نەما ئەو ئاوە قولەتێنە کە گۆڕاوە بدایەت بەهۆی مسک گۆڕانەکەی نەما مسکت خستە ناوە یان زعفران یان گاز یان گڵ بۆی پاک نابێتەوە ئاوە بەڕاستی. و دەبی یعنی بە مروری زەمەن جاروێ گۆڕانکاری نامێنێ کە زۆر بەسەدا بڕۆ بۆنە زۆر پێچوو بۆ نەکەی نەما یان ڕەنجی بۆ نمونە هەیە ئەو شتەواریدا. بڕۆ ناکەم ئاو بگۆڕێ بە کلۆرە. ئەگەر نسبەتی زۆری تێکەن ئەو وەختی بۆنەکەی دەگۆڕێ یعنی تام و بۆنەکەی بەڵام بە نسبەتی کەم یعنی بەس لە بۆ پاکردنەوەی ئاوەکەی. لە بۆ تعقیمی. تعقیمە. زۆر جار لە مەزبەحەکان. ئاوەکەی پاک دەکاتەوە. خۆی دەرێ ئاوی قولەتێن. ووقعت فيه نجاسة. ئەوە نەجاسە نییە ئەسڵەن خۆ کلۆر خۆ پیس نییە. ئەمە بەسمان ئەوەیە ئاوەکە قولەتێن بێ پیسیەکی کەوتە ناوێ. پیسیەکە یعنی بیگۆڕی ڕەنجیان تامی. خۆ کلۆرێ باسەکەی بۆ پیس نییە ئەساسەن. هەتا تو بڵێ ها؟ وەکو خۆڵەکەی پێشتر ئا. نانا تەسیر ناکەوە. والنجاسات هي البول. پیسەکان چن؟ عاتەن لە باب طهارە گرنجەکە بە طهارەیە دە بەڵام باسی نەجاسەشی تێدایە. نەجاسات پیسیەکان دیارە پیسی سێ جۆری هەیە. النجاسة المخففة المغلظة المتوسطة. ونيا؟ النجاسة المغلظة نجاسة الكلب الخنزير وما تولد منه من أحدهم. أو بير مغلظة چونکە پێویستی بە حەفت جار شۆرین هەیە ونی إحداهما بالتراب يعني أولاهما بالتراب. النجاسة المخففة مخففة شلونة؟ أو رش الماء عليه. وكل حديث هاتي ونيا ينضح من بول الغلام ويغسل من بول الجارية. ونيا مناڵێکی کوڕ کە شیرخۆرە نەگەیشە دوو ساڵ ئاگەمیزی بە شتێکدا کرد تەنها بە ڕەش پاک دەبیتەوە. ئەوە پێر النجاسة المخففة. النجاسة المتوسطة ئەوەی پێویستی بە شۆرین یەکجار هەیە. غەیری سەگ و بەراز و غەیری میزی ئەو مناڵەی هەموو نەجاسەکان پێڵێن نەجاسە المتوسطة. جا نەجاسەتی ئەو نەجاسەتەنەی کە باسەکە هەندێک بە تێکەڵی باسی کردەوە نییە؟ هي البول والغائط ميزة بيسيا والروث ريخة والقيح چێمە والدم خوێنە والقيء ڕشانەوەیە والخمر مشروبة والنبيذ نبيذش وەکو بیرەیە ونیە؟ والمسكر هەرچی مسکرە هەرچی مسکرە سەرخۆش دەکا پیسە ئەگە بە شوێنە کەوت پیس دەکا. والكلب سەگ نەجاسەی مغلظەیە خنزير وفرع أحدهما يعني وما تولد من وما تولد من أحدهما يعني مثلا فرع أحدهما يعني مثلا بۆ نمونە ئەوەی لە بینی کەلب و شاتێک دروستە بی ئەوە چییە؟ فرع أحدهما. وما تولد منهما يعني چه؟ لسق براس بيعي بس هو دري فرع أحدهما بين الكلب والشاة مثلا هكذا فرقناك. والميتة أو حيوانك مردار بوا يعني بش بكشنوي شرعينا كجراوتوا وشعرها موكشي موي ميتا ئەگەر حیوانەکە کوژرابیتەوە خاوینە مۆکەشی خاوینە. یان هە زیندوو حیوانی زیندوو مۆکەی خاوینە. وەریشوها بەنسبەت باڵندەکان پێڵێن ڕیش وەنیە پەڕی. پەڕەکەش یار پیسە پەڕی مەیتەی. وجلدها پێستەکەشی کە پاک دەبیتەوە بە دەباغی لای سەگ و بەراز نەبێ. وجەمیع ئەجزایها سەرجەم ئەجزاکانی مردار بوو هەموو ئەندامەکانی اعتبارەکرێ بە پیس. والمذي مذي دزا مذي چییە؟ يعني ماء يخرج عند قليل الشهوة عند قليل الشهوة. كو إمام علي چۆن بووە؟ كان رجلا مذاء يعني كثير المذي. مذي. شكوي لا ذكر درسي يان بولة يان منية يان ودية يان وذية مذية. كمني أو غسل واجب دكا واضحة. بول دەستنوێژ واجب دەکا. مذي وديش دەستنوێژ واجب دەکان. مذي يخرج عند قل الشهوة. كم شهوة بيتن مذي در أتي غسل واجب ناکە دەستنوێژ واجب دەکا. ودي پاش میزە سپیا یان عند حمل شيء ثقيل كشتێکی قورس دەگەین دێتن ئەوەش عینی حکمی بەولی بۆ هەیە. بەول و مەذی و وەدی یەک حکمی هەیە کە دەستنوێژ دەشکێنی و واجبە تەنها شۆرین نەک شوێنەکە بشۆرێ پیسیشە و والودي وشمان باس کرد. ومني الكلب والخنزير يعني بخوي مني إنسان باكا بس مني سو براز بيسا. ولبن ما لا يؤكل. غير الآدمي. و شیری ئەو حەیوانەی کە ناخورێ جگە لە ئادەمی، جگە لە ئادەمی یعنی ئافرەت، شیرەکەی پاکە وەلو مەکولیش نییە ئافرەت. بەڵام شیری گوێ درێژ مثلا لا يؤكل، شیرەکەی پیسە، شیرەکەی پیسە، مثلا شیری گوێ درێژ کە مەکول نییە. وميتة الآدمي والسمك والجراد طاهرات. بەڵام ئادەمی کە دەمری، مرۆڤ کە دەمری، سەمەک و جەراد، ماسی و کلۆ کە دەمرن، کەوانە کوشتنەوەیان بەن لەسەر نییە، پاکن. والجزء المنفصل من غير الآدمي والسمك والجراد نجس. يعني بەشێک کە جیا ئەکرێتەوە لە غەیری ئادەمی و غەیری ماسی و غەیری کلۆ، ئەوشیان هەر پیسە ئەگە بە زیندویش لێ بکرێتەوە. یعنی قاچێکی بزن کە لێ دەکەیەوە بۆ نمونە بە زیندویی اعتبارەکرێ بە پیس. إلا شعر المأكول وريشه ووبره وصوفه والمسك ونافجته. إلا أو نبي، يعني أو استثناء لجزء منفصل. حیوانە گۆشتی دەخورێ، مووەکەی کە لێ دەکرێتەوە مووەکەی پاکە، مووەکەی پاکە. گوتمان حیوانە کە مردار بووە مووەکەی پیسە. حیوانێک بە زیندویی کە مووەکەی لێ دەکرێتەوە مووەکەی اعتبارەکرێ بە پاک. ئەو استثناء لە الجزء المنفصل. وریشه لە بەنسبەت باڵندەکان پەڕەکەی، یعنی وەختی خۆ زۆر جار بالی فشت بە پەڕی چ دروستەکرا؟ مریشکۆانە. ئێستاش احتمالە بەکار بێ ئەو پەڕانە لە زۆر شت. ئێو پەڕانە خاوینە مادام مەکولە، ڕیش المەکول. چونکە هەندێک طیورش هەیە وەکو سیباع هەژمارەکرێ، سەقەڕ و باز و ئەوانە ڕیشەکەیان پاک نییە. وەبەڕەه وەبەر زیاتر لە بۆ وشترە، کورچی وشتر. وەصوفه خوری لە بۆ مەڕیە. والمسکە، مسک لە مامز دەردێنرێ کە خوینیشە ها. فإنه كشاعر دەڵێ فإن تفق الأنام وأنت منهم فإن المسك بعض دم الغزال. ومسك بەشێکە لە خوێنی مامز، لە شوێنێکی دیارکراوە ئەو خوێنەی لێ دەردێنن ئەو بۆ نەخۆشەی لێ دەرەچی. هەبینە مسکش بەخۆی ڕەشەوە خوێنە. مسکش کە بەشێکە ها جیا ئەکرێتەوە لەم حیوانەی کەچی اعتبارە کرێ بە طاهر. ونافجته، نافجەی مسکیش یعنی ئەو ظرفەی کە مسکیشی تێ ئەکرێ، وعاء المسك. وتطهر الخمرة إذا تخللت بنفسها، وكذلك النبيذ من التمر والزبيب وجلد الميتة إذا دبغ. خمر پاک ئەبێتەوە، شەراب ئەگەر بێت و سەر بەخۆ بۆ سرکە بەبێ ئەوەی شتێکی تێبخەی، دەرمانێکی تێبکەی. وكذلك النبيذ من التمر والزبيب، ئەو نەبیذەی خۆشاوەی کە دروست دەکرێت لە قەسپ و مێوش کە سەرخۆشت ئەکا، ئەوەشیان ئەگە بێت و بەخۆی بۆ سرکە پاک دەبی. وجلد الميتة إذا دبغ، حیوانی مردار بوو پێستەکەی گە دەباغ کرا بۆی پاک دەبی لای سەگ و بەراز نەبی. وإذا تنجس شيء ببول كلب أو خنزير أو فرع أحدهم أو لعابه أو روثه أو عرقه أو بدنه وهو رطب غسل سبعا إحداهن بتراب طاهر طهور. ئەگەر شتێکمان پیس بوو بەهۆی میزی سەگ یان میزی بەراز یان فەرعیەکەچیان یان بە لیکاوەکەی یان بە ڕیخەکەی یان بە ئارەقەکەی یان هەر پیس بوو بەهۆی لاشەی سەگ و بەراز کە لاشەکەی تەڕ بێ، لۆ هەموو جاڵێن سەگ و بەراز بە تەڕی پیست ئەکا، بە وشکی پیست ناکا، بەو مەرجەی تۆ بەخۆ شتەکەی تۆ وشک بێ، چونکە گە توش تەڕ بە ئەو وشک بێ هەر فەرق ناکە پیس دەبی. غسل إحدى ئەگەر شتەکە پیس بوو بەو شێوازەی غسل هذا الشيء یعنی سبعا دەبی حەفت جار بشورێ جارێکیان بە گڵێکی پاک و پاکەرەوە. وإذا تنجس التراب بالكلب فيكفيه سبع مرات بالماء الخالص. ئێ جاری وا هەیە هەر بەخۆی گڵە سەگ یعنی پیسی کردیە جارش گل لۆ بەکاربینیەوە و بەخۆی گڵەکە پیس بووە نا دەڵێ حەوت جار ئاوی پاکی پێدا بکەی ئاوی خالص گڵی ناوێ پێویست نا گڵ بە گڵدا بکەی ونیا بەخۆی ئەو گڵە پیس بووە حەوت جار ئاوی پێدا بکەی کافیە. وما تنجس ببول صبي لم يطعم غير اللبن نضحا. ئەو شتێک کە پیس بووە بەهۆی میزی مناڵێک کە ئەو نەجاسەی مخەفەفەیە تا ئێستا مغەلەظە بوو ئەوە مخەفەفەیە هەر شتێک پیس بوو بەهۆی میزی مناڵێک کە دەرێ صبي یعنی ذەکەر نەک صبیە کچ نا لم يطعم غير اللبن تەنها شیر بخوا غەیری شیر نەخوا خواردن نەخوا تەمەنیشی لە دوو ساڵ تێنەپەڕیبی نضحە رشە یعنی نضحە کرێ یعنی ئەڕشێندرێ شوێنەکە وهو رشه بالماء مع الغلبة والمكاثرة یعنی هەر ئەوە نیە ئاوێ ئەوە بەسە دابڕشین و نانی ڕشینەوانە دەبی ئاوەکە زاڵ بی بەسەر شوێنە پیسەکەی هەمووی و هەمووش بگریتەوە ها. یعنی تەواو شەدار بی تەواو تەڕ بی ئەوە نیە نقطە نقطە ئاوی پێدا بکەی دیارە برا ئەوە نەجاسەی مخففة ئەدی نەجاسەی متوسطة وسائر النجاسات تطهر بالغسل إذا زال طعمها ولونها وريحها پیسەکانی دیکە غیری مخففە و برێن مغەلەظەی ئەوانی دیکە هەمووی بە شۆرین جارێک بشورێ کافیە بە مەرجەک بۆنەکە و ڕەنگەکە و تامەکەی نەمینی. ولا يضر بقاء لون أو ريح عسر زواله. بەڵام جاری وەها ڕەنگە یان بۆنە زەحمەتە بڕواتن زیانی نییە هەندی خەریک بووی بە تایبەت جاروی خوین زۆر بە زەحمەت ئەڕوا ڕەنگەکە هەر دەمێنی ئەه زەردایەت هەندێک شتەیە بینە ناڕوە ڕەنجی یان بۆنی زیانی نییە بە تەنێ یەکەکیان بمینی یەکەک ئەه یەک لەو دوی ولا يطهر الماء إذا تنجس ولا يطهر الماء إذا تنجس. یعنی بە هیچ شێوازەک شلەمەنیەکان ئەگە بێت و شلەمەنیەکان ئەگە پیس بوون پاک نابنەوە ڕێگەی پاکبوونەوەمان نییە مەس ئێستا زەیت ڕۆنەوە نییە شلەمەنیە شتێکی پیسکەوتە ناوێ هیچ طریقەکە نیە لۆ پاکردنەوەی دەبی فڕە بدەیت بەڵام شتە جامیدەکان مەسەلەن ڕوونمان هەیە پەیتە سەری پیس بە سەرەکەی فڕەت دەی و ئەوی دیکە بە پاچی دەمێنێتەوە. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.